بەڵێ تەوەرمان هەیە وەکو باسمان کرد پێش ناوبڕەکە مامۆستا کۆسار مەجید سەرۆکی بەشی شێوەکاری کۆلیژی هونەر لە زانکۆی سلێمانی. مامۆستا سڵاوت لێبێ و بەخێر بیت. مامۆستا کۆسار بەخێر بیت. زۆر زۆر سپاس. کارێکی زۆر جوان. سپاستان ئەکەم دەستان خۆش بێ ئێوارەتان باش زۆر زۆر سپاس. مامۆستا گیان خۆت بەڕێزت وەکو سەرۆکی بەشەکە باسێکمان لە بەرهەمی خوێندکاران و ئەو نمایشی ئەمڕۆ بۆ بکەیت. ئەمڕۆ نمایشی 47 پڕۆژەی خوێندکارانی دوا قۆناغی بەشی شێوەکاریمان کرد کە ئەم پڕۆژانە لە ماوەی ساڵێکی خوێندنی ئەکادیمیا بەرهەماتوە و پڕۆژەکان وەکو بینیتان هەمەڕەنگ بوون لە ڕووی بابەتەوە، لە ڕووی میدیاوە، لە ڕووی تەکنیک و شێوازی بیرکردنەوەوە. دیارە ئەم هەمەڕەنگییەش لەوەوە سەرچاوەی گرتووە کە ئەم پڕۆژانە پاڵپشتی کۆمەڵێک مامۆستا و هونەرمەندی زۆر بە ئەزموون پاڵپشتی ئەم خوێندکارانە بوون و هەمیشە ڕێگەی ڕێگەیان بۆ ئاسان کراوە بۆی کە بتوانن ببنە خاوەنی تایبەتمەندی و جوانیەکانی خۆیان بتوانن بە شێوەیەکی باش بێننە بەرچاوی بینەرانیان. مامۆستا تۆ وەکو سەرۆکی بەشی شێوەکاری کۆلێژی شێوەکاری پێم بڵێ کارەکانی با بڵێین قوتابیەکان خوێنکارانە چۆن هەڵەسەنگاند ئەمڕۆکە و کارانە و بینی لە دوای ساڵێک لە دوای 4 ساڵ ماندوو بوون توانیویانە لە کۆتاییە بە شێوەیەکی کرداری کارەکانی خۆیان نمایش بکەن، تۆ کارەکانیان چۆن هەڵەسەنگێنیت؟ ئایا لە ئاست ئەو چاوەڕوانیەی تۆیا بوو؟ چونکە ڕۆژانە حەتمەن قوتابیانە ئەبینی، گوێبیستیانە بووی، بینەری کارەکانیانە بووی، کارەکانیان چۆن بوو بەلاتەوە بە گشتی؟ بەڵێ، ئێمە ئەڵبەتە لەناو دۆخەکەین و ئێمە بە درێژایی ساڵێک چاودێری ئەو خوێندکارانە ئەکەین و بەردەوام لەگەڵیانین و لەواچێ بۆ ئێمە زۆر زۆر ئەم ساڵە زۆر جیاواز بوو و ینی حکومە ڕاستەقینەکەش بەڕاستی لە لای بینەرانە و ئێمە بینەران ئەو feedback انەی کە ئەمڕۆ وەرمان گرت زۆر زۆر positive بوون، زۆر زۆر باش بوون. ینی ئەم ساڵ بەڕاستی زۆر زۆر یەکێک بۆ لە ساڵە تایبەتەکان. زۆر زۆر باش. جێگەی خۆشحاڵیە. زۆر زۆر سپاس. ئەکرێت بڵێین کاری خوێندکاران ئەمساڵ جیاوازترێکە بێت وە لە ساڵی ڕابردوو؟ هەموو ساڵێک دۆخێکی تایبەتی خۆی هەیە. هەموو ساڵێک خوێندکاری زۆر زۆر باشمان هەیە و بەرهەمی زۆر باشمان هەیە. کۆلێجی هونەر بە شێوەکاری لە ساڵی 98ەوە کە دامەزراوە کۆمەڵێک خەڵکی زۆر زۆر هونەرمەندی زۆر زۆر باشی پێگەیاندووە و زۆرێک لەو دەرچوانەی بەشی شێوەکاری لە ساڵانی پێشترە هەر ئێستان نزیکەی بە نزیکەی 90ەی بەشی شێوەکاری ئێستا هەر لەلایەن دەرچوانی خۆیانەوە دەرچوانی بەشەکە خۆیەوە بەڕێوە ئەبرێت. بۆیە ئەوەی کە ئەمساڵ لە ساڵانی کە جیاکاتەوە تەنها ئەوەیە کە خوێندکارانمان زیاتر ئازاد کرد و توانی زیاتر لە سەرپەرشتیارێکی هەبێت. مامۆستا مەبەستە لەوە چیە خوێندکارانتان زیاتر ئازاد کردەوە بۆ ئەمساڵ جیاوازیەکەی ئەوە لە چیا بووە؟ کەواتە میکانیزمی نمایشکردنی کاری خوێندکاران وەکو کۆتا کاریان لە کۆلیژ جیاوازترە وەک لەوەی کە ساڵانی ڕابردوو کراوە؟ لەو ڕووە جیاوازترە کە مەسەلەن ساڵانیکە تا ڕاددەیەک سەرپەرشتیارێکیان دوان یان ماکسیمۆم سیان دائەنرات کە سەرپەرشتیاری پڕۆژەکان بکات. ئەمساڵ لەو باوەڕەوەی کە پڕۆژە پڕۆژەی خوێندکارە و پێویستە خوێندکار خۆی لە سەنتەرا بێت و پڕۆژەکەی ئەوە ئەو ئەتوانێت لەگەڵ چ مامۆستایەکە contact ی باشتر دروست کا و پەیوەندی باشتر لە لای خوێندکارەکە خۆی بووە و خۆی کام مامۆستای ویستووە سەرپەرشتیاری پڕۆژەکەی کردووە. ئەم ڕێگەیە باشتر بوو؟ ئەم ڕێگەیە پێم وابێت زۆر زۆر ئەنجامی باشی هەبوو. سەرکەوتووتر بوو. و توانی ئەم ئەنجامەی هەبێت کە ئەمڕۆ. خوێندکارانیش دڵخۆش بوون مامۆستا بەم ڕێگایە؟ ئەگەر ئێوە لێتان پرسی بێتن پێم وابێ زۆر زۆر دڵخۆش بوون. ئەی چۆن ئەی چۆن لێم پرسین مامۆستا لەیلا؟ بەڵێ. مامۆستا لەیلا پێم وابێ سەرپەرشتیاریان بوو وایە؟ لە ڕاستیا هەشت مامۆستا سەرپەرشتیاریان بووە، پێم وابێ بۆیە باسی مامۆستا لەیلا کرد. دوو سێ تەلەبە زۆر باسیان باسی مامۆستا لەیلایان کرد و دەستخۆشیان لێ کرد، لە مێشکمان مایەوە. بەڵێ هەموو مامۆستاکان و مامۆستا لەیلاش هەموویان مامۆستای زۆر زۆر نایابن و جگە لە سەرپەرشتیارەکان ئەبێ پێویستە ئاماژە بەوەش بەین کە هەر لە قۆناغی یەکەوە. قۆناغەکانی پێشتریش نەک هەر قۆناغی چوار، هەمووی مامۆستای باش، هەمووی هونەرمەندی باش، support یان بێت بێگومان مامۆستاکان زۆر باشن. مەبەستم باش لە ڕووی کە support ی خوێندکارەکانیان کردووە و جگە لەمەش پێویستە ئاماژە بەوەش بەم کە ئێمە هەموو ساڵێک و ئەمساڵیش زۆر میوانداری هونەرمەند و ئەدیب و نووسەرمان کردووە لە دەرەوە و هاتوون لە ناو کۆلێجەکەمانە سیمینار و workshop یان پێشکەش کردووە و ئەمانە هەمووی ئاسۆی بیرکردنەوەی خوێندکارانمان زیاتر فراوانەکەن و ئەو گفتوگۆیانەی کە دروست دەبێت زۆر زۆر ڕەنگەیاتەوە لە ناو کارەکانیانە. مامۆستا ئاگاداری کارەکان بووی لە نزیکەوە کاری خوێندکاران؟ بەڵێ بێگومان بەڵێ. باشە من ئەوخەمە ناو شتێکی قورسەوە حاڵەتێکی تۆزێ گرانەوە باشە بزانم ئەتوانی هەڵبژاردن بکەی لە نێو ئەم کارانەی ئەمڕۆیە کە تۆ ئەمڕۆ بینیشم تۆ بینەری هەر هەموو کارەکان بووی یعنی بە وردی سێرتەکردن و دڵنیاشم پێشتر ئاگادار بوویت بەڵێ. کام کارەیان سەرنجی تۆی زۆر زۆر ڕاکێشا وەکو مامۆستایەک پێت ناڵێم ئەمجارەیان وەکو کەسێک کە ئەچێت تەماشای پێشەنگایەکە کە ئەوەی دانێ و پێشەنگایەکە و تۆش وەکو بینەرێک چووی سەیری کارەکان ئەکەی. تۆزێک ئەم پرسیارە زۆر زۆر قورسە. تۆزێک زۆر قورسە. وەڵی هەر تەقریبەن وەڵامی نییە. بەڵێ بەڵێ مەوزوعەکە لە سیقایە نییە. من لە بەرپرسیارەتێکم هەیە. و کارەکان لەناو هونەرا ناتوانی یەنی ئەو پێشبڕکێیە نییە لە ڕاستیە. هەموو کارێک تایبەتمەندی خۆی هەیە. یەنی کارێکی installation تایبەتمەندی خۆی هەیە. چیرۆکی خۆی ئەگێڕێتەوە. کارێکی performance، کارێکی figurative، کارێکی یەنی هەر جۆرە کارێک بگری تایبەتمەندیەکی خۆی هەیە کە تۆزێک قورسە ئەم بەراوردە بکەم بڵێم ئەمە جوانترە لە چەمکی یانی لە عینی جوانیەوە سەیری مەوزوعەکە بکەی ئاخر بۆیە من هەرچێک هەڵبژێرم دواجار ناتوانم یانی هەمویان ئاستی بە جیاوازی ئاستەکانیان و ئەوەی کە دڵخۆشکەرەیە ئەوەیە کە لە بیرکردنەوەی خۆیانەوە هاتووە. چونکە ئازادتان کردن ئەمساڵ. بەڵێ بەڵێ یانی هەمووی لە هینی خۆیانەوە هاتووە. یانی ئەوە زۆر زۆر گرنگە یانی تۆ شتێکی حازرت نییە بی بە تەلەبەکە سێ ساڵ تۆ توانیوتە شتی بیتێ بەڵام ئێستا کاتی ئەوە ببەخشێت. مامۆستا لەو ڕاپۆرتەی هاوکارمان سایان ئامادەی کردبوو یەکێک لە خوێندکارەکان دەروونناسی و شێوەکاری تێکەڵ کردبوو. بەڵێ بەڵێ. تا چەند گرنگە ئەم کارانە بەم شێوەیە کاری لەسەر بکرێت و نمایش بکرێت؟ بەڵێ یەکێک لە خاڵە جوانەکانی ئەمساڵ و ساڵانی کەش هەمان بووە بەڵام ئەمساڵ با باسی کەین یەنی بە سپاسەوە بۆ بەشی فیلمسازی و بەشی میوزیک زۆر خوێندکارەکانی ئێمە لە پرۆژەکانیان توانیان لینک دروست بکەن لەگەڵ بەشەکانی کە وەکو جەنابت ئاماژەت پێیا چوونە ناو دەروونناسیەوە و لەوێوە توانیان هونەر ببەستنەوە بە زۆر بابەتگەلێکی تر بە بیناسازیەوە. خۆشی زۆر جوان شیکردنەوەی بۆ کرد. بەڵێ بەڵێ. باسی کرد. بەڵێ بێگومان یانی ئەمە شتێکی زۆر زۆر positive ە و هونەر ئەبێت ئەو ئەوینە بشکێنێت هەر یەکێک لە قاڵبی خۆیا پەیکەر لە ناو خۆیا مەسەلەن وێنە کێشانە نازانم چیە ئەوانە یانی گرنگە ئەو لینکە دروست بێت گرنگە ئەو لینکە لەگەڵ هەموو بوارەکانە چۆ سروشتی هونەر خۆی دواجار واهیە. کەواتە تۆ ڕازی بووی لە کاری قوتابی لە کاری خوێندکاران و بەو هیوایەشی کە لە داهاتووە با بڵێین شێوەکارێکی زۆر باشیان لێ دەرچێت چونکە ئەو کارانەی کە ئەمڕۆ بینیمان شایەتی ئێوە بوون کە لە داهاتووە زۆر زۆر کەسانی لێهاتوو کەسانی شارەزایان لێ دروست دەبێت تۆ وەکو مامۆستایەک هیوای چیان بۆ خوازی ئەتوانین لێرەوە پێیان بڵێ ئەمجارە وەکو مامۆستا. بەڵێ من زۆر زۆر هیوام پێیانە. و توانن بەشێکی باشی بواری کلتور لەم وڵاتە بگرنە ئەستۆ و دڵنیام بایی ئەوە وەکو خۆتان بینیتان یانی ئەوەیان پێ ئەو هونەر و زانیاری و زانستیان پێ کە بتوانن بچنە ناو کایی هونەر و و خزمەتێکی باش بگەیەنن بە بواری کەلتور لە وڵاتەکەمانا بە گشتی. دەستت خۆش. مامۆستا لە بواری شێوەکاریە ببورە ڕەونە وزەم بتوانین پرسیار بووی لە بواری شێوەکاریە با بڵێین بیرکردنەوە زۆر زۆر فراوانە ئەتوانی بە فراوانی بیر بکەیتەوە هەرچیەکت بوێ وێنای بکەیت و بیکێشیت یاخود دروستی بکەیت پێم بڵێ هیچ کاتێک هەبووە یەکێک لە خوێندکاران کارێکی زۆر زۆر سەیری هەبێت و وەکو مامۆستایەک لەلات سەیر بێ بڵێ باشە یعنی من ئا کوردەواری خۆمان ئەڵێ هەزار ساڵ بیرم بکردایەتەوە ئەوەم پێ ناکرا یعنی مێشکم بۆ ئەوە ناچوو شتی زۆر سەیر دروست بکەن. بەڵێ من قسەیەکی شەمسم زۆر بەدڵە ئەڵێ تۆیەک چۆن بتوانێ بڕوا بکات کە درەختێکی لەناو خۆیا هەڵگرتووە یانی ئەوە زۆر زۆر مهمە ئەشێت ئێمە لەو ئینەوە بیرکەینەوە کە ئەمانە ئەم هەر یەک لەمانە هەڵگری دنیایەک لە جوانین و بێگومان لە یانی کە تایبەت بوویتەوە، ئەڵبەتە ژیانی کەسمان لە کەس ناچێ، هەموومان کۆمەڵێ خەسڵەت و تایبەتمەندی خۆمانمان هەیە. بێگومان. کاتێک ئێمە وێرانە بین کە ئەمانەوێ چاو لە یەکتری بکەین و بێگومان. ئێمە ئەمانەوێ وەکوو یەک بژین، بەڵام ئەگەر بە سروشتی خۆمان هەموومان جیاوازین لە یەکتر و ئێمەش کاریمان ئەوەیە کە ئەو جیاوازیانە دەرکەین، بێگومان تەلەبەمان هەیە شۆکت ئەکا بە بیرۆکەکانی. زۆر زۆر تایبەتن. باشە مامۆستا چۆن بیرتان لەوە کردەوە کە نمایشی کاری خوێندکاران بۆ چوارەم ساڵیان لە دەرەوە بکرێت لە شوێنێکی گشتیا بکرێت باخی گشتی هەیە بۆ نمونە بەدەرکی سەرا هەیە کەسانێکی زۆر زیاتر لەوەی کە بە تایبەتی بێن بۆ نێو زانکۆ ئەم کارانە ببینن بەرهەمی خوێندکاران ببینن لە شوێنێکی گشتیە ڕێبوارن و ئەچن سەردانێکی ناو بازاڕەکەن قیچێکە با ئەوان کارەکان ببینن. پرسیارێکی زۆر جوانە ئەم پرسیارە دوو لایەنەیە یەک یەکیان ئەوەیە کە بەداخەوە گەلەریەکی باشی professional مان ڕەنگە نەبێت لە لە شارا کە پێویستە هەمان بێت یان ئەگەر گەلەری ئێمە بیرمان لە گەلەری ئێستا کردەوە بەڵام بەداخەوە ئەو کاتە نەک بەداخەوە یانی بە سوتفە گیرا بوو ئەو ئەو ماوەیە کۆمەڵێک هاوڕێ لەوێ پێشەنگا ئەکەنەوە. ئەمە لایەنێکی، لایەنێکی کەی ئەوەیە کە زانکۆی سلێمانی بەهۆی مەوقعەکەی و خەریتەکەی کە ئێستا دروست بووە دیوارێک بە چواردەوریا هەیە زۆر تۆزێک لە کۆمەڵگە دابڕاوە ئەگەر ئێوە هەستی پێ بکەن یعنی ئەوەی کە ئێمە ویستمان بیکەین ئێستا کەسانی کە ئەمڕۆ هاتون بۆ نمایشەکە ئەگەر لە ناو زانکۆیان نەبن بە تایبەتی بەڵێ یعنی ئەوە ئەوە ئێمە ویستمان تۆزێک ئەو هینە بشکێنین یعنی تۆزێک خەڵک بێتە ناوەوە خەڵک بێتە ناو زانکۆ پێویست ناکات یانی لە ڕوانینی ئێمەوە کە زانکۆ بەم شێوەیە دەورە بدرێ و نابێت کەس بێتە ناوی و ئەمە جێگەی ڕۆشنبیرەکان و خوێنەوارەکان و نازانم چی ئەوەیە دایان بڕێن لە کۆمەڵگە. بەعەکسەوە ئەو دەرگایانە هەوڵ بەین بکرێتەوە و خەڵک بێتە ناوەوە و بزانێت چی ئەگوزەرێ لێرە. بزانن کۆلێژی هونەر چییە؟ کۆلێجی هونەر چییە؟ مامۆستا ئەکرێ خوێندکارانە هەر هەمان کار دووبارە بکەنەوە یان کاری نوێیان؟ بەرنە شوێنێکی گشتی. بەڵێ ئێستا ئێمە پێمان باشە و بیرمان لێ کردۆتەوە و زۆریش ئەم پێشنیارانەی وەکو جەنابتان کراوە کە بیبەینە دەرەوە، ئیتر ئایا دەرەوەی کۆلێج بێ یان دەرەوەی شار بێ یان دەرەوەی وڵاتیش بێ ئەی چی بکرێت تەنانەت. مامۆستا بۆی کە ئەم کارانە کاری زۆر جوانی تیایە کاری زۆر باشی تیایە لە local ی دەرچێت؟ ئەمە کارێکی دەستە جەمعیە بەڕاستی هیچ کەسێک ناتوانێت بڵێ من ئەوە ئەکەم. ئەمە پێویستی بە فرە یانی زۆر لایەن پێویستە کە ئیشی تیا بکا یانی ئەوەی کە دەسەڵاتی هەیە ئەوەی کە دەسەڵاتی مادی دەسەڵاتی کارگێڕی هەیە و ڕاگەیاندن هینەکەت زۆر جوانە ینی بڕوا بکە کاری زۆر ناوازە و تایبەت لەم شارەی خۆمان ئاکرێت بێگومان بەڵام ئەوەی ئێمە ناتوانین هەر لە سنووری ئێمە ماوەتەوە. یانی ئەوانەی کە یەنە یەن بۆ شارەکە و سەیری گەلەریەکان ئەکەن یان سەردانی کۆلێجی هونەر ئەکەن و ئەیبینن یانی ئەڵێن بەڕاستی یانی چی بۆ زۆربەی وڵاتان لەمە زیاتر نابینیت بەڵام ئەوەیە ئەوان زیرەکانە تر توانویانە بگرە لەوانەیە لە ئێمە کاری زۆر باشتر هەبێ. بەڵێ یانی بڕوا بکە زۆرێک لەم کارانەی ئەمڕۆ لە ئاستی ماستەر و ئەوانە سەروو ماستەریشەوەیە لە هەر بواری خوێندنە باسی ئەوەش ناکەم کە لە بواری هونەرە و زانکۆی سلێمانی کۆلێجی هونەر بڕوا بکەن بە سیقەوە ئەڵێم یەکێکە لە هەرە ئەگەر باشترین نەبێ یەکێکە لە هەرە باشترینەکانی سەر مستەوای عێراق هەمووی. دەست خۆش ئەو بەرهەمەکانتان. دەستان خۆش بێ. بە هیوای سەرکەوتن بۆ هەموو خوێندکاران. بەڕاستی کارەکانیان زۆر زۆر جوان و سەرنجڕاکێش بوو. زۆر زۆر سپاس بۆ ئێوە سپاس. سپاس بۆ تۆ مامۆستا گیان. سپاس بۆ support ی ئێوە دەستان خۆش بێ. زۆر سپاس بۆ تۆش مامۆستا گیان ئەرکت کێشا خۆشحاڵ بووین ئەم ئێوارەیە لە کوردسات مەگەزین لەگەڵمان بوویت. ئێمەش هەروا خۆشحاڵ بووین دەستان خۆش بێ. زۆر.